اشکرابوونی سیاسەتە دووفاقیەکەی گۆڕان و دەرکەوتنی ڕووی ڕاستەقینەیان و تاگرەوی لە بڕیاردان و ڕێکەوتنی گۆڕان و پارتی پەیتاپەیتا لایەن گرو هەڵسوڕاوانی حزبی گۆڕان دەگەڕێنەوە نێو ماڵە گەورەکەی یەکێتی نیشتیمانی کوردستان و لەو چوارچێوەیەشدا زیاتر لە هەزار هەڵسوڕاو لایەنگری حزبی گۆڕان لە قەزای چەمچەماڵ گەڕانەوەی خۆیان بۆ نێو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیان لە مەراسیم یەکیشدا کە بۆ ئەو مەبەستە ڕێکخراوبوو لێپرسراو کاندیدانی لیستی 266 و 77 یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازیان لەو لایەنگر و هەڵسوڕاوانەی حزبی گۆڕان کرد کە گەڕاونەتەوە نێو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و خۆشحاڵی خۆیان بەو هەنگاوەیان دەربڕی. روش لدوای روش سیاست دوفاقیەکەی حزبی گۆڕان ئاشکرا دەبێت و لایەنگران و هەڵسوڕاوانی دەگەڕێنەوە نێو ماڵە گەورەکەی یەکێتی نیشتیمانی کوردستان لەو چوارچێوەیەشدا زیاتر لە هەزار هەڵسوڕاو و لایەنگری حزبی گۆڕان لە قەزای چەمچەماڵ گەڕانەوەی خۆیان بۆ نێو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیاند بۆ مەبەستەش مەراسیمێکیان بۆ ڕێکخراو لەلایەن لێپرسراوان و کاندیدانی لیستی 266 و 77 یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازیان لێکرا سرتا برزان احمد کوردە لێپرسراوی مەڵبەندی چەمچەماڵ و محمود سنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لە دوو وتەی زیادا بەخێرهاتنەوەی ئەو هەڵسوڕاوانەی پێشووی گۆڕانیان کردو خۆشحاڵ بوون کە زوو درچیان بە سیاسەتە دوفاقەکەی گۆڕان کردو و بڕیاری گەڕانەوەیان بۆ نێو ڕیزەکانی یەکێتی داوە میوانە بەڕێزەکان ئەوانەی لە لیستی گۆڕانەوە هاتوونەتەوە ناو ماڵە گەورەکەی یەکێتی نیشتیمانی کوردستان بەخێر بێن سەر چاومان دیارە زوو درکتان بەوە کرد کە یەکێتی نیشتیمانی کوردستان ڕێبازەکەی جەنابی مام جەلال بەرنامە جوانەکەی کە بەرنامەیەکی شامل و فراوانە بۆ خزمەتی میلەتەکەمان ئێستش ئەبێ هەوڵ بین کۆشش بکەین لە دەنگەکانە هێز نەبێشان بالەشانی یەکێتی نیشتیمانی کوردستان لاواز بێ مەساحەی ئازادی لاواز دەبێ فەزای دیموکراتیەت لاواز دەبێ ئەو ئازادیە نامێنێ یەکێتی نیشتیمانی کوردستان لەو ناوچەیە ترازوی دیموکراتی و ئازادیە ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستان زەریف بێ ترازوی ئازادی و دیموکراتی لە کوردستان لەنەبێ ئێستا سەردەمی ئەو چەکە نەماوە سەردەمی چەکی سەر سنوخەکانە سەردەمی ئەوەیە ئەم کوڕوکچە خۆشەویستانەی خۆمان بنێرینە سەر سنوخەکان دەنگی زۆریان دەینێ و بیان کەینە نوێنەری خۆمان بۆ ئەوەی لە سەنگەرە سیاسیەکان یەکێتی نیشتیمانی کوردستانە دیفاع لە میلەتەکەمان بکەن دیفاع لە یەکێتی نیشتیمانی کوردستان بکەن لای خۆشەوە حاجی ئاوات کە پێشتر هەڵسوڕاوێکی بزووتنەوەی گۆڕان بووە و لە ئێستادا بەخۆی و زیاتر لە هەزار کەسەوە گەڕاوەتەوە نێو ڕیزەکانی یەکێتی ڕاگەیاند گەر لە نێو حزبی گۆڕاندا زوڵم و نادادپەروەری هەبێت ئیدی بۆچی نەگەڕێینەوە ماڵە گەورەکە هەموومان بەیەکەوە قەرار ئەدەین سەوت ئەدەینە یەکێتی نیشتیمانی کوردستان هەموومان بەیەکەوە ئێمە بۆیە گەڕاینەوە کە مادام غەدر هەبێ بۆ نەگەڕێینەوە ئێمەش گەڕاینەوە خزمەتی یەکێتی نیشتیمانی کوردستانەکەین ئێمە بۆیە هەموو خزم و کەس و کارمان بەجێهێشت کە وتمان زوڵم نایەلین کە لەوێ زوڵمان لێ بکرێ گەڕێینەوە بە ناو کەس و کار و خزم و ئەو حیزبەی خۆمان کە حیزبی خۆمانە و کە شەیدمان داوە و بە باوکی منیژی یەکەم شەید بووە لە سنگاوە هەرێمی پێنجی گەرمیان بووە و بە نوێنەرایەتی عەلی ئەسکەری دایناوە بە هەرێمی پێنجی گەرمیان کاتی خۆی لایەنگرانی حزبی گۆڕان لە چەمچەماڵ بەڵێنیان دووپات کردەوە کە دەنگیان بۆ لیستەکەی مام دەبێت و هەرگیز جارێکی دیکە جێی ناهێڵنەوە و بۆیان ڕوون بۆتەوە ئەو دەنگانەی پێشتر لە هەڵبژاردنەکاندا بە گۆڕانیاندا بوو بە فیڕۆ چووە ئێستا کە ڕێکەوتونە و حکومەتێکیان پێکاوردووە تەمەشاکەین لە ئاسی ئەو داواکاری و ئەو قسانە و ئەو بەڵێنانی کە لەوە پێش بە خەڵک درابوو ئێستا هیچ وجودێکی نییە و هیچ لە ڕێگەیاندنەکانە هیچ قسە و باسێکی لەسەرەوە ناکرێ لەلایەنی برایانی گۆڕانەوە ئێمە پێمان باش بوو کە بێنەوە ناو ڕیزەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و خزمەت بە یەکێتی نیشتیمانی کوردستان بکەین کوڕەشید مەلا بکرم پێشتر من وەکو کوڕەشید کە زۆر تۆڕە بوومە لە یەکێتی و پێم کارم بۆ یەکێتی نەکردووە بەڵام ئەمڕۆ یەکێتی پێویستی بە منە بۆیە بڕیارم داوە بە ژیانم بەرگری لە خەبات و شۆڕشەکەی باوکم بکەم بۆ لێرەشەوە داوە لە
همو کسو کاری شیدانه کم آنی او کروکچانی کتور بون لیشتی تا ایسا دلگران بون لیشتی باب گرن و ایش بو ایشتی بکن تا دیت مومکا کس دبیتو رنگ نیلی کش کال دبیتو هموان دینو جیر چترکی سروگ مامجلال حکود عزیز کانالی آسمانی کرکو قضای چمچمال عثمان بانی مرانی